دوای تێپەڕبوونی دەمانگ بەسەر ڕووداوی سوتانی سێوان قادر و سێ منداڵەکەی لە چەمچەماڵ، یەکەمین دانیشتنی دادگای کردنی لە شاری سلێمانی بەڕێوەچوو. لە دانیشتنەکەدا وتەی سکاڵەکاران وەرگیرا و چەند چایەت حاڵێکیش لە دانیشتنەکەدا ئامادە بوون. ئەوەی نەوتراوە لە مەرحەلەی تاقیقا لە مەرحەلەی جینایەتە وتراوە و بە شێوەیەکی ئاسایی گیراو و ئێمە سوپاسی مەحکەمەی جینایەتێکی سلێمانیەکەین. یەکەمین دانیشتن دوو کاتژمێری خایاند و دادوەر بڕیاریدا دانیشتنەکە هەڵبگرێت و درێژەی پێبدرێت لە داهاتوودا. پێشتریش چەند کەسێک لەسەر دۆسیەکە دەستگیر کرابوون، بەڵام دواتر ئازاد کران. تەنها هاوسەری سێوان تۆمەتبارە و دەست بەسرە. کەسوکاری سێوانیش تەنها سزای لە سێدارەدانیان دەوێ بۆ تاوانبار. ئەمانەوەیە حکمی ئەم کابرایە بەڕێوکوپێکی تۆڵی ئەو چوارەی لەبسێنە بدرە بە عیدام. ئەیتە قسەی ئەمە بەس ئەوەیە بەس لە سێدارەدان. لە مانگی دوانزەی ساڵی ڕابردوو لە گەڕەکی ئاسوودەی قەزای چەمچەماڵ، سێوان قادر و سێ منداڵەکەی لە ڕووداوێکدا سووتان و ڕاستەوخۆ منداڵەکانیان گیانە لەدەستدا. دوای چەند ڕۆژێکیش لە مانەوەی لە نەخۆشخانە، سێوان قادریش گیانی لەدەستدا. ڕووداوەکە کاردانەوەی گەورەی لە نێو هاوڵاتیان لێکەوتەوە. چەندین گرتبوونەوە لەلایەن چالاکانی ژنان و ڕێکخراوەکانەوە ئەنجام درا. داوا دەکرا تۆمەتباری ڕووداوەکە سزا بدرێت. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.